ئێوارەتان باش، من سامان بەشاتی بەرنامەی حەوت پرسیارتان پێشکەش دەکەم. هەتاوەکو ئێستا هەولێر و بەغدا لەسەر کێشەی مووچە و هەروەها مووچەی مانگی 6 و 7 نەگەیشتوونەتە هیچ ڕێکەوتنێک. هەرچەندە لە ماوەی ڕابردوو چوار لیژنە دروست کرا بۆ چارەسەرکردنی ئەو گرفتانە یاخود ئەو لێکتێگەشتنی کە لە نێوان هەولێر و بەغدا بوو، بەڵام ئەم لیژنانە نەگەشتنە هیچ ئەنجامێک هەتاوەکو کێشەی مووچە و کێشەی نێوان هەولێر و بەغدا چارەسەر ببێت. لەلایەک حکومەتی عێراق دەڵێ خەتای هەرێمی کوردستانە پابەند نابێت، لەلایەکیش هەرێمی کوردستان دەڵێ حکومەتی عێراق پابەند نابێت. بەڵام ڕاستیەکە ئەوەیە تاوەکو ئێستا هەرێمی کوردستان یەک قەترە نەوتی ڕادەستی بەغدا نەکردووە، لە کاتێکدا دەبوو ئەوەی کە وەکو خۆیان لە هەفتەی ڕابردوو لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران باسیان کرد، ئەو 100 بەرمیلە یاخود 120 هەزار بەرمیلەی کە لە بەردەستدایە ئامادەن ڕادەستی بەغدای بکەن. هەروەها لە ڕێکەوتون لەسەرەوەی کە 120 ملیار دینار ڕادەستکەن، ئەمش هەر نەکراوە. حکومەتی عێراقیش دەڵێ تاوەکو نەوتم ڕادەست نەکەیت و 120 ملیار داهاتی نانەوتیم ڕادەست نەکەی یەک دینارت بۆ نانێرم بۆ مووچە. بەم پێیە بێت بەڕاستی هەردوولا مەیلی ڕێکەوتنیان نییە و ئەم جارەیش کێشەی مووچە دروست دەبێتەوە. ئێستا ئێمە لە مانگی هەشتاین تاوەکو ئێستا کێشەی مووچەی مانگی شەش نەدراوە. یعنی ئەوەی کە دەبینرێت و من لەگەڵ کۆمەڵێک ینی خەڵکیشتا قسەم کردو کە شارەزان یا لە بەغدان، دەڵێ ئەستەمە بەم نزیکانە ڕێ بکەون و مووچەی مانگی شەش بێت. بەڕاستی جارێکی دیکە ینی خۆتان ئەزانن سێ مانگی ڕێک مووچەخۆر چاوەڕێ کە تا مووچەیەکی وەرگرت، ئێستاش دەیانەوێت سێ مانگی کە بڕوا تاوەکو مووچەیەکی دیکە بە هەرچۆنێ بێ لەگەڵ بەغدا بە پینە و پەڕۆ ڕێک بکەون و مووچەیەکی کە بێ. بەڕاستی ئەم کێشەیە هەر بەم شێوەیە کە باس دەکرا لە ڕابردوو بە ئاسانی چارەسەر نابێ و کێشەی مووچەیش بۆ ئەم ساڵ زۆر خراپترە لە ساڵانی پێشووتر. ساڵی پێشوو کە دەیانوت یەک مووچە، ینی مووچەخۆر دەیگوت مووچەیەکم فەوتا و مووچەی مانگی 12، ئێستا بەپێی ئەم دۆخە و پێشبینی ئەکرێ ڕەنگە لەم ساڵە تەنها سێ مووچە بدرێت. ئومێدەوارم وا نەبێ، بەڵام ئەوەی کە من بەدواداچوونم کردووە وا دەبینرێت و خوێندنەوەی بۆ ئەکرێت. ئەم ئێوارەیە بە خۆشحاڵیەوە دکتۆر عومەر کۆچەر ئەندامی پەرلەمانی عێراق لەسەر فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی کوردستان لە بەغداوە بە شێوەیەکی ڕاستەخۆ لەگەڵمە بێ. کاک دکتۆر سڵاو لێبێ، پێم خۆشیانی لە زاری جەنابتەوە زانیاری نوێ چی هەیە دەربارەی ڕێکەوتنەکە وەروە موچەی مانگی شەش؟ فەرموون. بەڵێ عەلەیکم سەلام، سڵاو بۆ ئێوەشی کاک سامان، سوپاس بۆ ئەم دەرفەتە. ڕاستی یانی وەکی چیرۆکا سندباد یا لێ هاتی ڕێککەفتنێت هەرێمێ و ڕێککەفتنێت بەغدا یانی هەند درێژ بوو گەلەک بێ مەعنا بووی. ئەف ڕێککەفتنە و ئەف نیشانێت هەندێنە یانی نە هەست بەرپرسیارەتی هەکە ئەڤ درستای حکومەت بان و هەست بەرپرسیارەتی کردبایە ئەڤ سەرێ ئەڤی خەلکێ نەتینا و با مووچە خۆرە نەتینا. حکومەتە عێراقێ ئەف کێشە لگەل هاوڵاتیێ خۆ مووچە خۆرێ خۆ نینە چونکی ترسن حەقیقەت یانی وەکی گەلە جارمەش بەرپرسێت ڤە گولێ بوو خەلکێ عەرەب تەحەمولاوی. بەڵێ. لە کورد گەلەک بێنفرە هەن و گەلەک. بەڵێ. نەرم و بێنفرە هەن بەس الڤێرێ چ ڕۆژانە. دیارە کێشەیەکی ئێکلای کرد نەهێلایە نەهێلایە بیتە جهێ کێشمەکێش کێشمەکێش بیت لایەنەدا و بیتە قوربانی بەس مخابنی ڤە حکومەتە هەرێمێ چ حسێبێ بۆ هاوڵاتی خۆ ناکات بۆ موچە خۆرێ خۆ ناکات بۆ فەرمانبەری ناکاتن ژبەر هندێ ئەڤەش سەری وەراف کێشا کەڤنە نا ئەڤرک هەیە ئەف ڕێکەفتنەژی یانی دەردێ ڕێکەفتنێ دیە چوی مە گوتی بەلکی ئەڤە پیچێک شەفاف تر بوو ئاشکەرا تر بوو ڕاگەهاندنێ دا هەمی هاتە دیار کرن بەس دیارە مخابنی ڤە. ئەڤە ژی گەلە جارا ئەڤی ڤی وەڵاتی قوربانیێ وەڵاتێت ئەقلیمیە گەلە جارا منێ گوتی و وەڵاتێت زلهێزێت دنیایێ گەلەک جارا گوهدانا وان بۆ ڤێ هندەک تەماعی بۆ چێت بیتن ڤجا هندەک جارا بگەفا و هندەک جارا نەپێگیریێ ڕێککەفتنێ و کانما ئحتیمالە ڤ تەڕەفێ ڤێ گاڤێ حکومیت کەت و دەسەڵاتێت کەت العراقێ بەلکی لاواز ببیت بەکی بەلکی زەڕبەکە ڤ حەشدێ بکەڤیت بەلکی یەعنی خو سەر ڤان ئەمەلا و ڤان ئەوەت گرن لەوما هندە جارا زمانێک گەفێیە هندە جارا جارەکا دی یێ نەرماتیێیە جارەکا دی یێ ڕێککەفتنێیە یێ یێ تێکدانا ڕێککەفتنێیە ئەڤە هەمی خەلک قوربانیە فەرمانبەر قوربانیە مخابنی ڤە ژبەر هندێ ڕێککەفتن ڤی سەروبەریا کە بۆ یەعنی دێ هەوجەی ڕێککەفتنێ بی یەعنی تو بۆ چێ هەموو ئەف هندە هاتە هندە ساڵە هەی یەعنی مەعقولە موچە تو نەشێ خەلک چاڤەڕێیە پرۆژێت گەلەک گەلەک ماسترش موچەی بۆ خەلکی بێنە دابین کرن و پێشکێش کرن خزمەتەکا ماسترش هەژی هەژی ڤی خەلکی بیتە بەس موچە دکتۆر عومەر یانی من پرسیارێکم هەیە بۆچی بۆچی حکومەتی هەرێمی کوردستان کە ڕێککەوتنەکەی کردووە پابەند نابێ پێیوە یانی با لۆژیکیانە قسەکەین جەنابیشت هەروەها هەتاوەکو ئێستا یەک بەرمیل لەو ڕادەستی بەغدا نەکراوە ئەوە تا ئەم مانگەیش ئامادە نین تاوەکو ئێستا دانی پیا نەنراوە کە ئەو 120 ملیارە دەنێرن یاخود نا. یانی دیارە حێجەت و بیانوو گەلەکن حێجەتە شخرا ئاشکراتر و باش ماستر ئەڤەیە مەوزوعێ ڤان دڕونا و و کێلگەهێت نەفتێ شکار کەفتین و و ئەو تشتێ هاتیە ڕێککەفتن سەر هاتیە کرن بەرهەم ناینن و ئەڤی دی کێمە و حکومەتە هەرێمێ ئێ باشە ئەوە ئەڵێ ئەوە چەنێکت لە بەردەستە ئەوم بۆ بنێرە ئەو کێشەی نییە. دیارە بژمەتە هەندێک وەک پەشێمانیەکێ نە بەس هەمال سەر نەفتێ بتنێ سەر حتا داهاتێ ناوخۆ ژی داهاتێ ناوخۆ زیکا حکومەتێ ئاشکرا کرد کو ئەم 120 ملیارە ڤێ گاڤێ نەت بێژن کە چەند دەست مەت کەڤیت و ئەڤە هەمی مەرج نینە هەمی گاڤە 120 ملیار بن ڤان ڤێ مەتاتیەتێ ڤێ نەڕوونیێ ڕێککەفتن ڤێت ڕێکەفتنێت دروست بن یێت ئاشکرا بن یێت دقەت بن نە بارەڵایی بیتن کانێ چەندن ئەڤێت هەکە ئەف لجنە ڤێ گاڤێ عەلە ئەساس هندە لجنەیەت هاتینە هەلبژارتن کو دیف چۆنێ بکەم پێری بدقەت لسەر داهاتێ ناوخۆ لسەر بابەتێ تەوتینێ لسەر بابەتێ نەفتێ ڤان هەر سێکا حکومەتە عێراقێ یە داخواز کری ئەنجامێت ڤان لجنە بچنە بەر دەستێ حکومەتە سودانی و سودانی وێ گاڤێ بریارێ سەر دەد کا ئەرێ داهات دروستایی چەندە ڤێتن زمانێ ئەرقاما یێ یێ ژمارا یێ داتا یێ نە هەما داهات هەیە ئان داهات نینە ئمکاناتێت حکومەتە هەرێمێ چونکی پەرلەمانێش کار کەفتیە چونکی بودجە دروستایی نایەتە پەرلەمانی چونکی داهات دروستایی شەفافیەت نینە جا فەرە ئەڤەل هەرێمێ گەلەک گەلەک بەڕەڵاترەش عێراق عێراقێ ژی گەلەک فەسادە هەی عێراقێ ژی گەلەک کێماسیەت خۆیەت هەین خەلەتیەت خۆیەت هەین وەکی تەرێمێ و خراپترشێ تەرێمێ ژی بەس جارێ عەلە لەقەل موچەخۆر فەرمانبەر نەبووە قوربانی بۆ وەکیشمە ئەڤێت هەرێم هەمی بەرپرسایەتیا خۆ بەل هەلگریتن حکومەت حکومەت ئەڤەیە کو دروستایی خەلکی نەهێلیتن ئەڤ زەڕەرە ڤێ بکەڤیت هەیڤا بەس بەری نوکە نزام هەر کەناڵێ هەوە بۆ ئان کەناڵێ کێدی من ئاماژە پێ کرد سەرۆکی فراکسیۆنا مە لگەل ڕینشتنەکێ لگەل وەزیرێت کورد ڕینشتنەکێ ڕینشت بوو گوتی هەر وەکی ئیشارەتەکت دا وەلەو بەری ڕێکەفتنە دیمایکی بوو هەموو دوو دومو چا دەن من ئەو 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 لێدوانە دا بوو نزام کەناڵێ هەوە بووان کەناڵێکی دی بوو هەروەکی ڕێککەفتن دوو ڕێککەفتنن هەروەکی ڕێککەفتنەکە هەی یا ئاشکرا و ڕێککەفتنەکە دیە هەی یا ڤەشارتی یا بنڤە بنڤە هەموو هەروەکی دەوی خەلکی هاویش کەن بدوم و چا حتا هەلبژارتنە و چونکی پشتی هەلبژارتنا ژی جارەکە دی محتاجی ڕێککەفتنێ نە و محتاجی کادێ ئەلگەل کیشکی دەعم و پشتەڤانیا کیشکی کەن کیش لانی کەن بۆ سەرۆک وەزیراتیێ و ڕێککەفتنەکە دی پێت ڤێتن جارەکە دی هەر دیسا خەلکێ مە ڤێ قوربانیێ بدەتن ئەو موچەی بکەنە وەرەقەت زەغت و ئەڤە ژی داهاتی تەسلیم نەکەن. هەمی نە حەریسن نە هەستن مەسئولیەتێ دکەن کو بێژن جارێ دا ئەم ئەڤێ کێشێ چارەسەر کەین. مجارەکا دی ژی گوتبوو چارەسەریا وێ ژی بەس دو رەنگایە. ئێک دڤێت هەمی لایەنێت کوردی فشارێ بکەن چۆ ڤێگا پەرلەمانێ ما هێشتا تەعدیلا ڤێ یاسا موازەنەیا بودجێ بێتە کرن و تێدا بێتە تەسبیت کرن مافێ موچەخۆری دروست بێتە دان دیرش ڤان خیلافا و ڤان ناکوکیا وەکی عێراقێ چوە جەدوەل جیم دا ئەڤە ڤێتن هەمی تەمام سامەر فشار ئەمە بێنە تازە کرن لەم بو ڤێ ساڵا هەکە ناکرێ فعلەن بەڕاستی لەم خەمخۆرێت. چەند مانگەی کە ئێمە لە بەردەم هەڵبژاردن و پێکهێنانی ئەگەر هەڵبژاردن بکرێ حکومەتێکی نوێین. ئێ خۆ ئێستا ئایا تۆش لەگەڵ ئەوە سار قسەیەک لەسەر ئەوەیە ڕەنگە تا کۆتایی ساڵ تەنها دووسێ مووچە بدرێ ئەگە حاڵەکە بەم جۆرە بڕوات. یعنی وسا وسا ئەف ئاخفتنە ئیشارەتێت وەزیرێت کورد بوون مگوتە تە توێ ڕێنیشتنێدا دکتۆر جەمال حازر بوو ئەس حازر نەبووم بەس ئەوی ئەف ئاخفتنە پێزانینە دانەمە کو احتیمالە هەی هەما دو موچەکە بدەن و و نەدیرە پشتی هەلبژارتن هەکەر بێ نەکردن وەکی تە ئاماژە پێکری چ نەخۆشیەت دیتر و چ ئەف وەزعەت تێک نەچویتن و چ ئەمریکا و وەزع ئەمریکا لەگەل حەشدێ و لەگەل ئیرانێ و شەڕێکێ دی نەیەتە ئارا. احتیمالە ئەف ئەف ڕێککەفتنا نهێنیە وسانێ بیتن ئۆیلا یا ئاشکەرا هەکێ ئاشکەرا یا دیارە بوو خەلکی خەرێ بوو ڕەگاندنیش دیار بوو هەکێ ئەف ڕێککەفتنا ئاشکەرا پێگیری پێ بێتە کرن عێراقێ بژیتن وڵا مە گرنتی دەێت عێراق موچەی بدەت مانە عێراقێ ئەڤە سەرێ چەند هەیڤە چەند مانگە موچەت هنارد و نەفت ژی تەنەت دایە نەفت ژی چ تەسلیم نەبوو بوو و ئەف داهاتێ نافخۆ ژی ئەم چوین مە سەردانە دیوانە ڕەقابە مالی ئاتیحادی کرد گوتی ئەعلا سەقف بلندترین سەقف ئەسڵ تێدا وەک دستور و یاسا 50 سەدەیە ئەعلا سەقف بلندترین سەقف 15 سەدەیە هەر بداتایت ڕەقابە مالیە هەرێمێ معناوێ ئەڤە عێراقێ پێگیریا کری و موچە هەر هەی ڤێنارتی ئەڤێ گاڤێ خلاص ڤی حەدی ڕاوەستاو و دڤێت تو داهاتی تەسلیم بکەی و تەژی ئیعلان کرد کو داهاتی 120 ملیار و نەفتێژی 230 هزار ڤێ تەسلیمی سۆمو بکەی. ئێ بۆ پێگیری پێ نایتە کرن بۆ ئەف ڕێککەفتنە تەب خو بخو سەر خو کریا ماڵ و گرنتی تو بۆ چی نا عێراق یا کری و موچەی هنارتی و هەر هەیف شنی ڤێ گاڤێ تو بژی محتاجی گرنتی یا دێکای هەیڤا شەش فڕێکەتان نە هەمی هەیڤت فڕی کریون ئەخیر ئێکی هەیڤا پێنج. مخابن ئەف مەوزوعە هندە قەدەر یانی بێتە ئاڵۆز کرن و یاری هەستێ خەلکی بێتە کرن و خەلک چاڤەرێ موچەی بیتن هەمی گاڤەل ئەخبارە و دەنگ و باس هەمی خەلکی مەی بوا سیاسی هندی گوێبیستیا ئەخبارات کەن و دەنگ و باسات کەن بەر نەش بەر هندی گەلەک دڤێن ڕویێت ڤان سیاسیا ببینن هندی بەس چاڤەرێی قویتێ ژیانا خونە قویتێ عەیالێ خونە موچێ خونە یە هەیڤانە بدروستایی وەرگرن ئەڤە ئەڤە شەرمزاریەکا مەزنە. حوکمڕانی ڕاستی ڤی ڕەنگی نایتە کرن. ئەڤە سەرێ چەندەها ساڵ بوو لازمە ئەف خەلکەش ڤێ سرا سرایا موچێ خانەنشینیێ ئەف دان عەمرە البەر گەرمێ البەر سارمایێ بچن سرایێ ڕاوستن. لازمەش مێژە ئەف بابەتە چارە ببانە بەری حکومەتە عێراقێ سەرمە فەرز کەت بێژن تەوتین کەن بێژن بکەنە کارت بکەنە ڤیزە کارت ئەڤە دەلیلێ یانی کا چەند زوڵم و ستەم الفەقیری تێتە کرن. ئێ باشە دکتۆر یانی خەڵکیش هەقی خۆی نییە سێ مانگە تۆ موچەکەی پێ نای دوای موچێکی پێی دیسان کێشە دروستەکەیتەوە لە نێوان هەولێر و بەغدا بێ موچەیەکەیتەوە ینی خەڵک چۆن بەم شێوەیە ئەتوانێ گوزەرانکە ژیان بکە لە کاتێک ئاوە تا ئێستا ئەزمەی ئاوە خەڵک ئاوە کڕێ لەولا بێ پارەی کارەبا با کەگە پارەکە نەیە کارەباکەیە بڕن ینی بەڕاستی لە سەرە ڕای نەدانی موچەکەیش ژیانی خەڵکیان زیاتر قورس کردووە بەهۆی ینی پێنەدانی ئەو خزمەتگوزاریانە کە بە خەڵک. یعنی مخابن گەلە جارا ئەف خەلکە تێتە سەردا برن وڵا ئەف باخچە و ئەف پارکە و ئەف تەوەرە و ئەف عمرانە ئاوا بووی ئەف ئاوایە کوردستان وسا ئاڤدانە و یعنی نابێژیتن کە ئەرێ پانزین هەرێمێ بچەندەیە و عێراقێ بچەندەیە. نابێژی سعرا کارەبێ چەند چەند فەرقیە هەی. نابێژیتن بەرە خود دەتێ موچە هەر هەیڤێ تێتن و ژیانەوان حەرەکە شولی و سیک و بازار چەوە خەلکێ مە گەلە جا تێب عەرەبا دژیتن. عەرەب تێنە سیاحەتێ لە هەرێمێ خەلکێ مە هەکە عەرەب نەیەن کار نەمایە. ش بەر چنکی موچە نایەتن. جا مەبلەغەکێ مەزنە وەختێ دکەفتت بازاری دا بازار ژی گەشە دکەتن. جەش بر گەلە جارا دڤێ هاڤینێ دا و ڤێ گەرمێ کێشا ئاڤێ ژی بێتە سەر. ئەڤە ڕاستی یانی گالتە کرنە بخەلکێکی تو بێژی وەڵا مە ژیانە خەلکەکی ژیانە خەلکی گەلە گەلەکا نەخوشە و ئەوێ سەر موچەی دژیتن ئەو دزانیتن کانێ ئەو چەندێ نەخوشیات بەتن حکومەت هەست بەرپرسیاتیە ناکەت چونکی چ پەرلەمان نینە محاسبە وا بکەت پەرلەمان تەعتیلە مخابن الحکومەتە هەرێمێ یانی چ حساب بو موچەخۆری و بو فەرمانبەری و بو هاوڵاتی نایەتە کرن ئەکەر حسابێک بو کربایە زانی با مەسەلەن بەس هەلبژارتنەکێ دا دێ خەلکێک شیار بیتن و دێ سزا دەتن و دێ ئەڤێ ئەڤی وەزعی نا قەبیل کەتن ئان یانی خۆپێشاندانێت گەلە گەلەکێت دژوار دێ سەر هەبن ئەف حوکمڕانیە نەتکرد وی سەروبەری وەزع پڕێڤە نەچوو ئەف کارەساتە هەندە قەدەر سەرێ خەلکی تێن قەناعەتا من ئەڤەیە و گەلە جارا ژی چونکی دورستای نە خودانێت حەقیقی نە یانی هەندێک جارا بەس گوهێ وانا یێل دەولەتا یێت زلهێزێت دنیایێ کا چەوا وانا یانی هەندە جارا کورد یێ خۆش باوەرە باوەر دکەتن هزێ دکەتن نزانم یانی کا چەند ڕاستە هەکەر ئەمریکا ڤیا با ئەڤی وەزع العراقێ تێک دەت و فلان شتی سوریێ شتی لوبنانێ احتمالە بەری بچیتن پارەش سعودیە وەرگریتن ترامپ دا چارەکە دا تەغیرەک العراقی کەتن جگەلە جارە ژی یانی ئەف ئاخفتنە و ئەف تەسریباتە تێنە کرن دیارە چ حەقیقەت ژی بۆ نینە هەندە جارە هەر دڤێن وەزع عراقی ڤی ڕەنگی بیتن وەکی وەرەقەکا فشارێ بیتن سەر سوریێ وەزع سوری هاتیە گوهرین نە بدلێ وایە نە برازی بوونە وایە ژبەر هندێ ئیحتیمالە ئەم گەلەک خو ڤێ چاڤەڕێ بکەین و عێراق دێتە گۆڕین و عێراق دێ وەزعێ عێراق مەڤێت نەڤێت نوکە شیعە زۆرینەنە و ڕەیسی حکومەتێ دێ شیعە بیتن یانی چ باشە دکتۆر یانی ئەگە گریمان عێراقیش ئەم گۆڕانکارەی لە عێراقا کرا خۆ ئێمە ئەزموونێکی ڕابردوومان هەیە خۆمان نەوتمان ئەفرۆشت داهاتی ناوخۆش بۆ خۆمان بوو بەڵام هەر نەمانەتوانی مووچە بەین. یانی 41 43 مووچە بە خەڵک نەدراوە، ئەوی کەی ڕوعبە مووچە و نازانم پاشەکەوت و لێبڕین، بەم شێوەیە مووچە دراوە بەڕاستی. یانی بژمە تە ئەف هیڤی ئومێدە لسەر عێراقێ گۆرینێک عێراقێ بێتە کرن ئان نە گەلەک جارا یانی چ شیعە بن چ سوننە بن حاکم بن وەزعێ مە گەلەک نایەتە گۆرین. یانی مە دەردەسەریەت دیتین حەتا وەختێ زەمانێ سوننە ژی و حوکم لە عێراقێ دکر و فلان بژە ئەم هەکە خو بچاڤەرێ هەندێ پێرین ئەم خو ئەم خو دەولەتین ئەم خو خودان ئەقلیمین ی دستوورینە مە داهاتێ هەی مە گازە هەی مە داهاتێ ناڤخۆیێ هەی بەس مە عەدالەت نینە بەس مە شەفافیەت و و تشت دورستایی ڕوون نینە مە پەرلەمانێ هەی مە پەرلەمانێ عاتل کری مە یاسایێ هەی بەس یاسا مە بنپێ کری هەکەر یاسا دورستایی سەروەر بیت، هەکەر پەڕلەمان دورستای ئەکتیڤ بیت، هەکە بودجە و داهات هەمی ڕوون و شەفاف بیتن، وی گاڤێ هەند تێرە هەیە هەرێم نە سینە، هەرێم نە دەولەتەکە گەلەکا گەورە و مەزنە، وەرکە شتی خەلیجیام دێژین و ژیانەکا گەلەک گەلەکا شاهانە، گەلەکا بەختەوەر، گەلەکا شاد و خۆش، بەس مخابن یە ژیانە خەلکیا کریە جەهەنەم، ژبەر بەرژەوەندیەت خۆ یەت کەسوکی یەت یەت مخابن یانی هەندێک کەس یەت بووینە خودان کۆمپانی و بازرگان خەلکێکی دی گەلەک گەلەکی هاتیە سزادان سەرێ چەندەها ساڵە خەلکێ مە نەیە هەژی ڤێ ئەو قوربانی هەندە دایە فندە شەهیدێت داین ئەف شەرێ دژی داعش کری ئەف نەخۆشی و دەردە سەریا دیتی چەندەها ساڵە مێژواڤی ملەتی یە هەژی ژیانەکا شایستەیە ژیانەکا بەختەوەرە ژیانەکا بسەرفەرازی و کەرامەت بژیتن نە هەر جار بێن نەتەوەیاتیە پێ فروشن و کەئەنەما ئەو ئەڤە نەتەوەیاتیە نەتەوەیاتی تو ماڵی وی بدزی نەتەوەیاتی و ئەڤە تو پەنزینێ سەر گران کەی تو سیه ساڵە کارەبا مۆلیدەی بوو و ئەڤە ژی دێک ڤێگاڤێ بیتە کارەبا 24 ساعەتی ژی ئەو ژی بسعرەکا خەیالی تو باجا و زەریبا 20 جارە هندی هندی عێراقێ سەر زێدە کەی. ئەڤە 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 نە ئەوە لە کاتێکا دەبێ بۆ عێراقیش بێ یانی مووچەی نەکریا. پارەکە. چۆن عەفوەن؟ وتم جەنابت باسی ئەو زیادکردنی باج و ئەم شتانەت کرد، وتم لە کاتێکیشا ئەمە ئەگەر ڕێ بکەون دەبێ نیوەی بدرێ بە عێراقیش کە لەسەر میللەتەکەت حسابە. ئەڤە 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 یانی موسیبەتە گەورەتر ئەڤەیە بەڵا مەزن ئەڤەیە کو تو ئەڤا باجا هەند سەر خەلکێ خو گران کەی و بینی 120 ملیارا تەسلیمی عێراقێ بکەی و لە عێراقێ ڤی ڕەنگی نینە عێراقێ هاوڵاتی ڤا باجا نادەت ڤێ ژمە یانی ڤێت پێدا چوون ڤێدا بێتە کرن ڤێت درستایی. ئینسان ڕاست بیت گەل خۆل گەل گەل ملەتێ خۆل گەل هاوڵاتیێ خۆ. تو ساکێ عێراقێ با چاوایە تو ڤێرێ ژی وی باج بدەی مادەم دێ هەر دایە خەزینا دەولەتێ مادەم ئەڤ داهاتە دێ چی نەبوو تەیە دڤێتن تو چە ئەوە هەزت کرد هەر دێ بۆ بەریکە وا بیت نەفت دێ قەچاخ فرۆشن باجا زێدە کەن هەر هەمی بوایە کەس محاسبە وا ناکات پەرلەمان نینە بێت سەحب ثیقە و متمانە ژی وەربگریتن ڤی ڕەنگی سەرەدەری سێ ساڵە بۆ وانە بڕێڤە چووی و تەعامولی وسە لگەل خەلکێکی دکەن. خەلکێکێ نەچار کری ش وڵاتێ خۆ بار کەت بچیت هەندەران و دەرەڤە بژیتێن و بەحرا بخەن دقیتن و خەلکێن دڤێ نەخۆشیێ دا بی گەنج و ژحێل هەمیل کافیا بن بێ کار و عاتڵ بن بێ شۆل بن بێ ئیش بن تەعین دەرگەێ وێ گرتی بیت کار گرێبەست هەڕۆ هەوار هەوار کەن کەنگی ئەڤ گرێبەستە دبنە دایمی و هەمیشەیی. ئەڤە سەرە دەریا گەل گەل خەلکێ مە تێتە کرن مخابن وەرێ ڕاستیەک ژی گۆت و هەر کەسەکێ هات ل درستای ڕاگەهاندنێ ئەف ڕاستیە پێش چاڤ ژی کرن گەلە جارا تێتە تاوانبار کرن کو ئەڤە دژی ملەتێ خۆیە ئەڤە بۆ غێر تەڕەفە ئەڤە بۆ یانی ئەڤە ئەف ئەزمانە دڤێت خەلک شنە پێڤە قەبیل نەکەتن خەلکەک هەمی هاریکار بیتن کو هەر کەسەکێ مافی بخوت مافێ خو ژێ بستنیت. هەر داخوازکەرەک هەر مافەکێ داخوازکەرەک ژی ال دیف هەبیتن ئەڤی مافی داخواز کەت ئەو مافە بەرزە نابیت و وندا نابیت. بەس هەکەر داخوازکەر نەبن داخوازە مافێت خو بکەن گەلەک کەس دێ مافێ تە خون و دێن نەتەوەیاتیێ و ملەتینیێ ژی بتەفروشن. دکتۆر وەکو دەڵێن تۆ نزیکی یانی لە حەجەکەوە ئەوەی کە زانیاری لای تۆ بێ ئایا موچەی مانگی شەش و حەوت یەت بەڕاستی؟ یانی چوزانم لە ڕاگەاندنە بەردەوام ئەوانەی کە سەر بە دەسەڵاتن ئەوە ڕێکەوتنەکە نزیکن و ڕەنگە بێت و ڕەنگە ڕێ بکەون و بەڕاستی ئەم هەفتە بە هیچ شێوەیەک ئەوە هیچ لە گۆڕێ نییە یانی هیچ ڕێکەوتنێک نییە و پارەکە نایە بەڵام بۆ هەفتەی داهاتوو بڵێن ڕۆژانی دواتر ئایا هیچ ئومێدێک هەیە؟ یانی پێزانیت دەف من بەس ئەڤەنە کو ئەف لجنێت هاتینە دەستنیشان کرن کو متابعە و هیراتیا داهاتی بزانن کا داهات چەندە و چەندێ دێ هەرێم نیڤەکێ تەسلیم کەتن ئەف لجنە درستایی ئەڤان داتا بدەنە سودانی. وەختی دیار ببیتن حەقیقی دروست. دکتۆر ئەمڕۆ هەواڵی تازەی ئەڵێ ئەو لیژنانە و چوار لیژنەی کە دروست کراوە هیچ ئەنجامێکی نەبووە نەگەشتنەتە هیچ ڕێکەوتنێک. یانی ڕەنگە ئەوەی کە جەنابت ئەڵێی ئەوەی کە وەکو تەقریرێک بنووسن بیەن بە سودانی و تەواو یانی هیچ لێک نزیک بوونەوە و تێگەشتنێک ڕووی نەیاوە. وەختی مە سەردانا دیوانە ڕەقابا مالی کرد یا ئیتیحادی ئەوان هەر بەحسی ڤێ کێشا نوکە ژی هاتە کرن گوتی هەرێم ڕازی نینە وەلەو ئەوە بخۆ بخو دەنگێ سەردای یاسا بودجێ و خوش 2014 حتا حتا 2023 ئەڤە هەمی بێتە حساب کرن کا داهاتێ هەرێمێ چەند بوو یێ نەفتی و یێ نە نەفتی ژی هەمی بێتە بەس ئەڤە ئاخفتنا دیوانە ڕەقابە مالیاتی حادی گوتی هەرێم ڤێ گاڤێ پابەند نینە و و ڕێکێ نادەت وسا گهشتە من پێ زانین کو ئەڤێ لجنێ دڤێ جاریش دە هەر داخازا وێ چەندیا کری کو داهاتێ هەرێمێ یێ بەری نوکە ژی خرێ حساب کەت کا چەند هاتیە داهات و چەند هاتیە مەزەختن دا تەدقیقێ دڤدا کەت هەر لدیف یاسا و بودجەیا کو باشە ئەوە بۆ چیانە دکتۆر مەلا بۆ چیانە لە 2014 وە ئەژماری بکەن تاوەکو 2021 وانە تا 21 بەڵێ تاو. ئەڤە بەندەکە ئەڤە بەندەکێ مادەکێ یاسا بودجەیە دیف یاسا بودجەیە ئەو دانن کو لازمە ئەف تشتە تیفاقەکە سەرا تێ کرن یاسا بودجێ دا و پەرلەمانتارێ دەسەڵاتێ رازی بوون سەر ڤێ و دەنگێ سەر ڤێ دای وەختێ رازی بووینە سەر ڤێ حەقێ جیهەتەکێ حکوومییە تەنفیذیە دیوانە رەقابە مالیە بزانێتن کا هەرێمێ ئش ئەڤی مودەی دا چەند گاز فروتیە چ لێ کریە داخوازە ژێ بکەت هەردوو بەس دیارە حکومەتە هەرێمێ نە هاریکارەت ڤێ چەندێ دا بەس یا ڤان هەر سێ ساڵێت چووی. 23 و 24 و 25. ئەڤە گوت یێ دای و ڕاپۆرت یە دایە حکومەتە عێراقی. ڤێ گاڤێ تەنها ئەم سێ ساڵەی پیاوە. ئەف بەلێ، ئەف لجنە مکەلەفە ئەف داهاتێ ڤان سێ ساڵە ژی درستایی بدەتە ڕئیس وزەرایی و لگەل لجنەک ژی بۆ تەوتینی و لجنەک ژی بۆ بابەتێ نەفتێ و کێلگەێ نەفتێ کا ئەو زەڕەرە ڤێ کەتی چەندە و چەندێ تشێن ڤێ گاڤێ هەناردە بکەن نەفتا هەرێمێ پڕێکا سومو. ئەف لجنە دێ تەقریر و ڕاپۆرتت خو دەنە سودانی و سودانی دێ ڤێ گاڤێ بریارەکێ دەت یان دێ مقتنع بیت پێ ڕازی بیتن کو فعلا ئەڤە داهاتە و ئەو داهاتە هەنێ نیڤەکێ تەسلیم کەت یان ژی ڕازی نابیت. وەکی درستای ئەف شولا ئەنجامە هاتە کردن و هاتە ڕاگەهاندن کانێ داهات درستایی چەندە و دقە وێ گاڤێ دی دیار بین نە بەرەڵایی ئینسان هەما وڵا داهاتی هەرێمێ نینە ئان داهاتی کێمە ئان 120 ملیار نینن. باش 120 ملیار نینن چەندە؟ 80 ملیارن. بلا داتا و ژمارە بدەتم بیشتە بە 80 ملیارن. دا حکومەتە عێراقیشی پابەند بیت بیشت ئەف جارە 80 ملیارە ئان 100 ملیارە. مهم داتا ئەڤە دێ حەسم کەن بابەتی بدرستایی و ئەڤەژی مخابنی و یعنی هەندە قەدەر سەر حسە لازمە ئەف وەکی مەگوتی حەلا بنەڕەت ئەڤەیە ئیلا یاسا زیترین وەخت مەجالێ مای تەکەرەم کردە گوتی احتمال حتا ساڵە مەجال نینە مەجالێ مای. موضوع یاسای و دەست بلندکردن و تعدیلا یاساکی گەلە گەلە کەبسانەیە. هەر وەختێ 6 دلار کریە 16 دلار بوو کلفا ئینتاجیا هەر برمیلەکە گازێ. یعنی گەلەک پێ نەچوو. ڕۆژێکە و ڕیشنەکە پەرلەمانیە هەکەر فشار بێتەکردن کو ئەڤە ئەت پەرلەمانی دا شتی موچەخۆری عێراقێ موچەخۆری هەرێمێژی بێتە ئێکلاکردن ژ کێشمەکێشا بێتە قورتالکردن بێتە خلاصکردن ئەڤە یاسایدا و دەبێت هەمی ڤێ سەرڤێ ئیسرارێ بکەن. یانژی شوێ بسانەیتر محکەمە اتحادی بێتە ڕازیکردن کو ئەوی بابەتی ئێکلاکەتن موضوع موچەخۆری ژ ڤێ کێشمەکێشا داهاتی و نەداهاتی و تەسلیمکردنا ئیراداتا و ژێت بێتە دەرێ موچەخۆر حکومەت هەردوو ملزەمن موچەوان دەنێ و کێشە دی ناوبەینە خودا چارەسەرکەن. حتا نوکە نابینم گەلێک یعنی بەرپرس لەم دۆخە سیاسیە ئاڵۆزەی عێراق و نێوان هەرێمە. دکتۆر ئەمە بەڕاستی سەرەگرێ ئەوە تا لێک تێگەیشتنیەکە خۆی جێبەجێ ناکرێ. سا چۆن ئەمە مولایەنە ڕێکەخەی لەگەڵی ڕێەکەوی کە بۆ نمونە کێشەی موچە لە ئینفاقی فعلی دەربێنی؟ خۆمە بەڕاستی لکاو بە ئینفاقی فعلیەوە بێ بەڕاستی ئەموار کرێتەوە بڕگێ. بێگومان ئەکید یعنی هەکەر ئەوە سەرێ چەندەها ساڵە ئەم هەر بێژین ئەوی بابەتێک لاکەن هەکە بەس بۆ vê خاڵێ بتنێ لایەنێ دەسەڵاتێ و حکومەتە هەرێمێ سەرvê بەس vê کار کردبایە ئان بەرین و کە هەر حکومەتە هەرێمێ بخۆ بخۆ خەڵکێکی خۆ نەسزادا بایە بابەتێک پاشکەوتی پاشکەوت یعنی هەر هەرێمێ دەرکەت موضوعی پاشکەوتی یعنی 57 موچە سەر هەرێمێ هەر شەرێمێ بخۆ. هێش بەری نەفت تەسلیمی بکات بەری موچە بچنە سەر بەغدا و مانێ نەفت هەمی دەستێ مەدا بوو مانێ داهات هەمی دەستی هەرێمێدا بوو. بەس کاف داهاتە. کاف ئەف ینی بۆ حتانوکە هەموو نسبەکی ڕێژەکی ژنایختە سەر موچەی خەلکی شوی پاشکەوتێ هەندە ساڵە مال سەر. معقولە هەرێمێ مانە گاز دەستی دابوو مانە گاز فرۆت مانە گاز هەمی بڕێکا هەرێمێت چوو ما بڕێکا سومت چوو گازە هەرێمێ بۆ هەرێمێ چوو. عێراقی دیارەت دێتە موچە خۆری. گازێ پەنزینێ دەعمێت کەتن پەنزینە اینا خارج سەر ئەوڵاتی خۆ. باج و رسومات سەر ئەوڵاتی وات کێمن. ئیدی لڤێرێ کە چ دەعم بۆ هەوڵاتی هەیە؟ لڤێرێ چەند خەلک دامەزراندیە و تەعین کردیە چەند گرێبەست کردنیە هەمیشەیی؟ هەمی پرسیارن لازمە حکومەت هەرێمێ بەرسڤێ بدەتن. بۆ تو چت کەی بۆ هاوڵاتی خۆ؟ بەس بخۆ بۆ کۆمپانیەت خۆ بۆ بەرپرسێت خۆ بۆ کوڕێت بەرپرسا. ئەشهەدو بالله ئەوێت بووینە زەنگین و دەوڵەمەندت زەبەلاح. احتمالە سەر مستەوای عالەمێ نەبە سەر مستەوای منطقێ و ئەقلیمی. سەر مستەوای جیهانێت بووینە دەوڵەمەند و ملیاردێرێت عالەمی. خەلک زانیتن کا چەوا زەنگی بووینە. بخوا ئەنیا خۆ ئیبداع و داهێنان و کارێ خۆ شتێت وا اختراعاتێت وان نەخێر دزی و تاڵان. بەس ڤێ تشتی دەوڵەمەند بووی سەر حسێبا فەقیر و ژارە سەر حسێبا موچەخۆرە. بەس دکتۆر عومەر دوێنێ کاک شاخەوان عومەر ئەڵێ ئەمریکا فشاری شاخان عەبدوڵڵا عەفو ئەڵێ فشاری کردووە. ئەمریکا بۆوەی کە مووچەی مانگی شەش و حەوت خەرج کا بەغدا. ئایا بەڕاستی ئەمریکا بە جدی لەناو ئەم قەزیایە، لەناو ئەم کێشەیە کە چارەسەری کا، یا تەنها ئەمە دەنگۆیە و لە ڕاگەیانەکانا باس ئەکرێ؟ دوێنی دکتۆر شاخەوان سەردانێک ئینا فراکسیۆنا مە ئەف بابەتەم دەفمە ژی گوت بەری بۆ ڕاگەهاندنی ژی بێژیتن بەس ینی گەلە جارە من ڕاگەهاندنیش دا گوتی بەرامبەری وان ژی منی گوتی ینی ئەم ڤت خۆ هیوی و ئومێد سەر ئەمریکا ڤەر نەڤەگرین ئەڤروکە ترامپ ئەخنەکرد بێژی سبای ئەخنەکە دیت بێژیتن ئەڤروکە دێ خلافە گەل ئیرانی چی بی سبای دەچیت ڕێکەفتنە گەل گەل کەتن ژبەر هندێ هەم ڤتن بابەتت حقوقا یەت مافا یەت هاوڵاتیا ئەبەدەن چ جارا بوان ئام ئامالا و یعنی ترامپ و ئەمریکا نایەتن بێت درستایی تەدقیقی بکەتن کانێ داهاتێ تە چەندە تو دزانی و تە دام و دەزگەیەتن بێت تو داهاتێ خو درستایی دیار کەی بۆ ئەولی بۆ پەرلەمانتاری خۆ بۆ ملەتێ خۆ دە سبایی ئامادە بیتن دیفاعێ مافێت خۆ بکەت هەکە ئێک بێت فعلا ستەم و زوڵم بەس هەکەر ستەم یا یعنی وەکی ئەخفنەکە کوردیا هەیە بادینیت بژیتن هەکە دز و خودانێ ماڵێ بوونە شریک خلاص یعنی وێگاێ عەرەبی مەتەلەکە هەیت بژت حامیها حرامیها ئەوێ تەت پارێزیتن ئەو دزیاتە بکەتن یعنی وێگاێ ئاریشا گەورە ئەمریکا دێ بوتە چی چارەسەر کەتن تو ڤێت یعنی چارەسەریات دەستێتەدا تو تە داهاتێ هەی ئەوی داهاتی کنترۆل کەی نەهیلێ دەستی کەسادا کەس و کۆمپانی و شەریکە دڤێت مولزەم کەی ڤێت بینی هەمیا بێژیێ بێخینەت خەزینا دەولەتێدا و خەزینا دەولەتێ شەفافانە وەزارەتا دارایی بێتە تەکلیف کرن هەر ساڵ کانێ بودجا هەرێمێ چەندە و ئەڤێ بودجێل پەرلەمانی دەیا ئاشکەرا کرن بژی هندە ملیارە بودجە هەرێمێ داهاتێ ناڤخۆ یێ نەفتێ ئیدخالێت گومرکی وەختێ دیار بوو خەلکێکی زانی هەکەر وێ گاڤێ تێرا نەکێر خەلکی ئامادەیە بێ موچە خەلکی بێ موچە دیفاع ژ وی ملەتی کری دا خۆ قوربانی وی ملەتی کری خوینا ڕێتی بەس وەختێ هەبیت وەختێ زێدە بیت و تو هیڤیە بی ئەمریکا بێت بوتە فشارێ بکەت حتا عێراق فرێت کەت و تو چ نەکیەت خەزینا عێراق قەبیل ناکات شیعە قەبیل ناکات سوننە قەبیل ناکات داهاتێ نەفتێش بەسڕە بێت بۆ هەرێمێ یە هەرێمێ بەس بۆ هەرێمێ بیت بێتە تەهریب کرن بەرپرس ناف خودا دابەش کەن کەس ڤێ قەبیل ناکات. ئەجا دکتۆر عومەر ئایا ئەمریکا و هەر وڵاتێکی کە و عێراقیش بەراستی ئەوە قبوڵ ئەکات و هەرێمی کوردستان بە بەرچاو ئەوانەوە تاوەکو ئێستاش بە تانکەر نەوت دەفرۆشن بە قاچاخ کابرا لە تۆ تۆ نەوتەکەم ڕادەست ناکەی و تا بە قاچاخ ئەیفرۆشی داهاتەکەشی دیار نییە. یانی دیارە ئەڤ یانی ئەڤ ئەڤی ڕەنگی بقاچاغی فرۆتن و و پێش چاڤ ئەڤە ئەڤێ دێ زەریبا خۆ هەبیت جا ئەڤر و نە سبایی ئەڤە هەمی پێگەی هەرێمێ لاواز کەتن چیگە ڤە هەرێمەکا دورستایی ڕەسمی یاسا دستور ئب ئب داهاتەکێ ڕوون و ئاشکەرا نەهێلیتن ئەڤ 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 نەمانا متمانێ و و باوەریێ ناڤبەینا سەرکردایەتیا کوردی و و ملەتێ کورد بشکێت و نەمینیتن ئەوێ گاڤێ دێ ملەتێکێ پێس بیتن ئەمریکا ژی هەر و دەولەتێت بیانی ژی و هەر کەسێک ڕێزێل ویت گریت ئەوێ ڕێزێل خۆت گریتن بەس تو نەشێ تو ڕێزێل خۆ نەگری تو ڕێزێل هاوڵاتیێ خۆ نەگری بار بکە ئەمریکا ش محیطاتا و دیان نایەتن بێت بوتە هەمی کێشێت تە چارەسەر کەتن هەکەر بەرە خودایە ئێوە تاوا بە گوێ ئەمریکا ناکەن خۆ ئەمریکا هۆشداری یاوتی نابێ نەوت بە قاچاخ بفرۆش و بیدەن بە کۆماری ئیسلامی ئێران ئەوان بە گویشی ناکەن ئیتر ئەمریکا چۆن یە کێشەکە چارەسەرەکە لە قازانجی کورد. گەلەک جار ئەسوێ ئەسوێ مەترسیەب حەقیقیت بینم سەر هەرێمێ گەلەک جارا ئەوان خۆش خۆشکا بۆ کوردات بیژن وەک یا ڕیفراندۆمێ ژ بەر هند وەکی تاڵهانە کورد گەلەک مەترسیال سەر هەی مەبعوثێ ئەمریکی بەری چەندەکە ئیحتیمالە هەوە هەمیا گولێ بۆ ئاخفناوی کو چ فدرالیەت ال سوریە و عراقێ نابیتن هەبیت یانی گەلەک گەلەکە چاڤەڕی کریە وەلێ بکەی هەرێمێ خرێ بڤان حێجەتا و ڤان ناکوکیا و ڤان خوش خوشکا بۆ بێژیت و دیمایکی هەرێمێ خرێ هەمە بیشت خلاص ئەڤە دیش هەمی بسەر عراقێ ڤە بیت بۆ ئەمریکا تەعامولێ گەل ئێک پاکێجە بکەتن و. ئەڤە هەمی ژبەر ئەڤان ئەڤان سیاسەتێت خەلەت ئەڤان سیاسەتێت سەقەت ئەڤ بەرەڵاییەت نەفتێ دە هەی ئۆپێک عێراقیا سزا دای سودانی مباشری ئێکسەر لگەل مە گوت گوتی عێراقە تێتە سزادان و ئەف ئەف تەهریبا نەفتیا تێتە کرن ئێت لایە ئیرانێ ڕا چیت و جار لایە تورکی ڕا چیت و جار ئەت قەچاغی چیتن ئەڤێتن ئەف تشتە هەرێم ئەڤا دروست بەرچاف وەرگری بزانیتن مەسڵەحەتا وێ بەرژەوەندیا وێ هەکە دڤێت هەرێمەکە ئارام بیت هەکە دڤێت هەرێمەکە ئاڤەدان بیت هەکە هەرێ هەرێمەکە شەعب و ملەت و سەرکردە ئێک بن ئەدڤێتن دروستای زیترین وەخت ئەڤا بابەتە ئێکلا کەت و ئەڤێ نەفتێ نەکەتە وەبال و مصیبەت سەر خو ئەو وەڵاتێ نەفت تێدا هەکە دروستایی سەرە دەری گەل نەفتێ نەکەن ئەو نەفتە دەبیتە دەبیتە کارەسات بوانە. ئەی با من بیخەم ئەم پرسیارە بکەم بە ئاخر پرسیار بۆ جەنابت ئێستا خەڵکی هەرێمی کوردستان کەی چاوەڕێی یانی بەڕاستی مووچە بکات؟ وەڵاهی گەل گەل ئەف ئەف لانێت ئەمە گەلێ زەحمەتە یانی وەڵامەکەی چارەس گەل گەلەکە زەحمەتە گەلەکە زەحمەتە وەلانە هاوڵاتی درستایی پشێت بێت ئیلا گۆرینەکە مەزن چێ ببیت ئیلا وەزع بێتە گۆرین ئیلا فلانە یعنی فعلا گەهنە سزای خۆ سزاکێ قەدەری ئان سزاکێش لای خەلکی ئان سزای دەولی بێنە سەر حتا یعنی ئەف ئەف وەزعە چارەسەر ببیت حتا چارەسەریەکە کاتیژی ببیتن کو ئەڤێ ئەڤێ هەیڤێ ژە هەیڤا شەژی فڕێ کرد وەکی من ئاماژە پێ کری گەلەک چاڤەڕێ کریە پشتی هەلبژارتنا جارەکا دی ئەف کێشە سەر ڕێکەفتنا ڕی بدەتەڤە چونکی بدروستایی گەل ئەڤێ خەلکی وجدان بدلۆڤانی ڕەفتار گەل موچەخۆرێ مە نایەتە کرن. واتە تاکو پارتی و یەکێتی هەبێ دۆخی موچە هەر بەم شێوە ئەبێ. قەناعەتە من بەلێ. من زۆر زۆر سپاس گەلێ سپاس دکتۆر عومەر کۆچەر ئەندامی پەرلەمانی عێراق زۆر سپاس ماندوومان کردی. سوپاس بۆ تەژی گەلێ مەمنون. سوپاس بۆ تەژی فەرد زۆر زۆر سپاس بۆ ئێوەش کە تاوەکو ئێستا بینەری حەوت پرسیارن. خواتان ئەسپێرم خواتان.